لم قناقدا که حکومتی عراقی برای پاریک به هرمی کردستان نانیرد حکومتی هرمی کردستان لپال هولکانی خوی بود دابین کرنی موچا لهمان کاد دا نوید پروژه خزمت گزاریکان بوستید لگل دەستبەکاربوونی کابینەی نۆیەم ده کار کردن لپروژه وەستاوەکان دەست پێکران و ژمارە یەک پروژه نوێش جێ بە جێ کران او خو گونجاندنی که سال وزارتی دارای و عبوری پیرو کرد بوایی که لم مرحله جاری لصدا 21 موچکان دبر درید با پی او داهاتی لبردست لنوت و غیر نوتی بوایی بتقریبی یعنی اما زیادتر لحوصو 20 میلیار من پیویست با دابشکنی موچا و او بشی که که لداهاتا که امینتو او خربو او خرج تشغیلیانی که حکومت یرمی کردستانی پی برای وده چه با او امیدین که لەگەڵ بەغدا کە چوێ بواری جێبەجێ کردنەوە لەگەڵ ئەو داهاتی کە لە بەغدا دێت بتوانین ژیان و گوزەرانی هاونیشتیمانیان بەرەو باشتر بڕین بەڵام لە ئێستادا داهاتی هەرێمی کوردستان ئەوەی کە لەبەردەستە ئەوەیە کە ئەولەوێتی بۆ موچە بەکارهێنێت بۆ دابەشکردنی تەواوی موچە حکومەتی هەرێمی کوردستان مانگانە پێویستی بە زیاتر لە 895 ملیار دینار هەیە بەڵام بەهۆی نەبوونی داهاتی پێویست حکومەتی هەرێمی کوردستان مانگانە بە ڕێژەی 121 موچە دابەش دەکات بەشێک پارەی دەژمێنێتەوە بۆ پرۆژە خزمەتگوزارەکان بەکاردەهێنرێتەوە کە پشتی شێری بەر پارێزگای سلێمانی کەوتووە بابەتی بەڕێوەبردن ئیدارەدانی هەرێم و با بڵێین لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی تەندروستییەوە لە ڕووی پەروەردەییەوە لە ڕووی دابینکردنی بابەتی کارەبا و وزەوە با بڵێین هەندێک بابەتی زۆر زەروری ئاوادانکردنەوە هەن هەندێک پرۆژە ئەوانەش هەمووی ئەرکەو خۆ ئەوانەش ئەرچی حکوومەتن تەنها حکوومەت بەرپرس نییە لە دانی موچە لەوانەیە ئەو بابەتانە هەندێکیان موچە لە بۆ بەشێکی خەڵکی کوردستانە بەڵام ئاوادانکردنەوە و ئیدارەدان و پەروەردە و تەندروستی و هەندێک بابەتی تر کارەبا ئەوانە پەیوەستە بە هەموو تاکەکانی هەرێمی کوردستان بوونی ڤایرۆسی کۆرۆنا و ڕێکارەکانی بەرەنگاربوونەوەی بەشێکی دیار لە داهاتی بۆ تەرخان دەکرێت چونکە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیان و مان و نەمانی هاوڵاتیانەوە هەیە ئەمەش کاریگەری گەورەی لەسەر داهاتی هەرمی کوردستان دروست کردووە وای کردووە حکوومەت نەتوانێت ئەو خواستەی خۆی تا ئێستا بەدی بێنێت کە پێدانی تەواوی موچەی فەرمانبەرانە نەورۆز عەبدوڵڵا کوردستان 24 هەولێر